قبل هرمک، گەنجێتیت بە لە پیریت، ئەو کەسانەی وا گەنجن، گەنجەکان بە تایبەتی، بپرسن لەوەی کە لە ماڵتایە، باباتە، باوکتە، لێی بپرسە لە پیاوە بەتەمەنەکان، تەمەنا ئەکا، لێی بپرسە تەمەنا ئەکا ڕۆژێکی بگەڕێتەوە بۆ گەنجایەتی. ئەو گەنجایەتییە بۆ چونکە قوەتی مرۆڤە. ئێ تخوا گوناح نییە ئەی تۆی گەنج کاتەکەت بە چی ضایع کەی؟ بە چی بیبەی بەسەر؟ دوو مانگ سێ مانگ عوتڵە بێ بە چی بیبەیە سەر؟ شەو هەتا بەیانی بە فەیسبووک ڕۆژ هەتا ئێوارە بخەوی؟ ئەمە چی سوودی هەیە بۆ تۆ؟ چی سوودی هەبێ گەنجەکانمان بە تایبەتی ڕۆژ بکەینە ڕۆژی خەو هەتا ئێوارە شەوش بکەینە شەوی تۆڕە کۆمەڵایەتیەکان یان سەر شەقامەکان یان شوێنە گشتیەکان چی ئیسفادەی هەیە ئەمە ئەمە لەزەتێکی کاتیت پێدا و نامێنی ئەی خوای پەروەردگار لێت بپرسێ سبەینێ بڵێ ئەی گەنج خۆ پرسیارێکش لەوانەیە ئەی گەنج گەنجێتی لە چیا سەرف کرد چی سود وەرگرت چی سوودت وەرگرت لەم گەنجایەتی لە پێناوی خوا سەرفت کرد لە ڕێگای خوا سەرفت کرد بە کەلامەکەی منەوە مەشغوڵ بووی هەوڵت دا من بناسی هەوڵت دا پێغەمبەرەکەت بناسی کە من ناردوم بۆت هەوڵت دا ڕێگەی چاک ببەیتە ڕێ هەوڵت دا چاکە بکەی لە ڕێگای خەڵکا ئەمانە بوو یان شتی تر بوو ئەو کاتە ئەبێ جواب حازر کەی بۆ ئەو ڕۆژە بۆیە پێغەمبەری خوا ئەفەرمێ صحتک.